تیرۆرکردنی کاوە گەرمیانی ناتوانیت ئازادیمان زەوت بکات. یاداشت یاداشت بۆ ڕای گشتی لە کاتێکدا ئەمڕۆ ساڵڕۆژی ڕاگەیاندنی جارنامەی مافەکانی مرۆڤ دەکەینەوە، هێرش و پەلامارەکان لە هەرێمی کوردستان بەردەوامە بۆ سەر ئازادی ڕادەربڕین و ئازادی بیرکردنەوە و کەمکردنەوەی ئەم ئازادییە سنووردارەی کە بە خوێنی شەهیدان و خەباتی کۆمەڵانی خەڵکی کوردستان بەدەست هاتووە. دوێنێ سۆرانی مامە حەمە و سەردەشت عوسمان و شکاندنی چێری گۆڕی شێرکۆ بێکەس و ئەمڕۆش کوشتنی کاوە گەرمیانی لەسەر نووسین و کاری ڕۆژنامەگەری و ئازادی بیر و ڕا لەپاڵ لەپاڵ کوشتنی ڕۆژانەی ژنان بە بیانوی ناموسپەرستی ئەم کارانە و چەندانی تر ئاماژەی ترسناکن بۆ ئەو پێشێلکارانەی دەرهەق بە مافەکانی مرۆڤ لەم هەرێمەی ئێمەدا ئەنجام دەدرێت. لەوەش ترسناکتر، بێدەنگی لایەنە پەیوەندیدارەکان و دەسەڵاتدارانە بەهۆی ئاشکرا نەکردن و سزا نەدانی ئەو کەسانەی لە پشت ئەم کارە تێکدارانەدان. ئێمە وەک بەشێک لە قوتابیان و خوێندکاران و چەند مامۆستایەکی زانکۆی حەیات بە توندی پرۆتستۆی تیرۆرکردنی ڕۆژنامەنووسی شەهید کاوە گەرمیانی دەکەین. داوا دەکەین یاسا ڕۆڵی خۆی بگێڕێتن و شکۆی مرۆڤ پارێزراو بێتن، چیتر ڕێگا بەو کەس و لایەنانە نەدرێت لە سەرووی یاسا و ڕێساکان بن و داڵدە بدرێن، پێویستە بە زووترین کات ئەو ئەو دەستە ترسنۆکانە بدرێنە دادگا و کەیسەکانی تریش چیتر دیزە بە دەرخۆنە نەکرێن. لە ساڵڕۆژی ڕاگەیاندنی جارنامەی مافەکانی مرۆڤدا، پێویستە هەوڵی هەموو لایەکمان پاراستن و ڕێزگرتن بێت لە مافەکانی مرۆڤ نەک داڵدەدانی ئەوانەی شکۆی مرۆڤبوونمان پێشێل و زەوت دەکەن. لە کۆتاییدا ئەوەی ئێمەی ئەوەی ئێمەی زانستخوازانی نیگەران کردووە ئەوەیە بۆچی و لە پای چی لە ساڵڕۆژی ڕاگەیاندنی جارنامەی مافەکانی مرۆڤدا ڕێگری دەکرێت لە گربوونەوەیەکی لەم جۆرە لە ناو زانکۆی حەیات کە بە ناچاری دەبێت قوتابیان و خوێندکاران لە دەرەوەی زانستگا هەڵوێست وەربگرن، هاوکات هەر ئەمڕۆ چەند قوتابییەک بە ناوی حزبی بە ناوی پارتی هەڕەشە لەو قوتابیانە دەکەن کە خۆ دەیانەوێت ناڕەزایەتی ئەنجام بدەن، بەداخەوە لە ماوەی دوو ڕۆژ ئێمە هەوڵی زۆرمان دا بۆی لە ناو زانکۆ مۆڵەت وەربگرین بە بیانوی جۆراوجۆر قبوڵیان نەکرد تەنانەت لەژێر فشارێکی زۆریش قبوڵیان کرد لە دەرەوەی جامیعە هەڵوێست وەربگرین. نەمری و سەربەرزی بۆ کاوە گەرمیانی، شەهیدکردنی کاوە گەرمیانی توانای کۆنترۆڵکردن و زەوتکردنی ئازادییەکانی نییە. کۆمەڵێک لە قوتابیانی قوتابیان و خوێندکاران و چەند مامۆستایەکی زانکۆی حەیات.